6. 6. کۆ 1. کۆ 1. ناقس 5. ناقس 5. ناقس 2. ناقس 2. کۆ 4. کۆ 4. کردی 4. چەند؟ کردی 4. 4. بەم یەک دوو پرسیاری دەکەم، بزانم چۆنە. بە مێنتەڵیان بەبێ. مێتەڵی چییە؟ ئەوەی تریان چییە؟ بە مێشکی کەین، ئەمە ژیان بە ئەمە. نوێ بزانم ئاستی مێشکە چۆنە. بدە مێشک بۆم بکە. دە باش. باشە؟ باش. 2 کۆ ئەم غەڵەتم کرد، من غەڵەت خوێنمەوە. 6 کۆ 2. 6 کۆ 2. ناقس 3. ناقس چەند؟ 3. 3. کۆ 2. کۆ 2. بیڵێم. بەڵێ. ئەنسەرەکە کردیە 7. سیرێکی ئایبی چیەوە؟ باشە، ئی قورسرێ لێ بپرسم. چی؟ با پرسیارێکی قورسرێ لێ بکەم. ئەمجارە بەمە یکەم. باشە، بۆ بیکە. 6. 6. کۆ 1. کۆ 1. ناقس 5. ناقس 5. ناقس 2. ناقس 2. کۆ 4. کۆ 4. کردی 4. چەند؟ کردی 4. 4. وەڵامەکانی.